بەڕێزان، وتاری ئەوڕۆمان پێک دێ لە چەند تەوەرەیەک. تەوەرەی یەکەمیان چیڕۆکێکی پەندئامێزە. تەوەرەی دووەم چەند ڕێگایەک بۆ ئاوەدانکردنەوەی دواڕۆژ، و تەوەرەی سێمیشمان هۆکارەکانی کۆششکردنی بەردەوام بۆ ئاوەدانکردنەوەی دواڕۆژ. سەرەتا چیڕۆکێکی خەیاڵی پەندئامێز باسەکەین، ینی چیڕۆکێکی خەیاڵی هەندێک بڵێم شتێک بی ڕووی دابیت. ئەڵێ دوورگەیەک هەبوو، دوورگەیەکە دوورگە ینی شوێنێکی وشکانی لە ناو دەریایەک. دەریاکە ینی شوێنێکی زۆر دوور لە وشکانی، دوورگەیەکی وە کۆمەڵە خەڵکێکی لێ ئەژیا. ئەو کۆمەڵە خەڵکە لە ژیانێکی خۆشگوزەرانیدا بوون، یعنی دوورگەیەکی دەوڵەمەند بوو بە ئەنواعی کەنز و پێداویستی ژیان، لە زێڕ و زیو، لە کانزا، لە ماسی، لە کشتتوکاڵ، لە هەمووی دەوڵەمەند بوون. بەڵام زۆر پێشکەوتو نەبوون. چەند بەلەمێکیان هەبوو بۆ ڕاوەماسی لە دوورگەکەی چەند کیلۆمەترێک دوورەکەتنەوە، لەبەر زریان و با و باران نیانەتوانین زۆر بڕۆنە پێشەوە، ئیدیکا گەڕانەوە. یعنی هەستیان بە ژیانی دیکە نەئەکرد لە دوورگەکەی جگە لە خۆیان. چەند فترەیەک ڕۆیشت لەسەر ژیانیان بەو شێوەی. ڕۆژێک زانایەک دێتە لای سەرپەرشتارەکەیان. سەرپەرشتارەکەیان کەسێکی عادل ئەبیت، ئاگاداری ئەکاتەوە لە دۆخێکی مەترسیدار. پێیان ئەڵێن ئەو دوورگەیە دوورگەیەکی بڕکاناویە و ئەگەری ڕوودانی بڕکانێکی گەورە نزیک بووتەوە، لۆیەوە باشترە چەندی ئەکرێ زوو دوورگەکەی بەجێ بێڵن. سەرپەرشتیارەکەش کۆمەڵێک ڕاوێژکاری هەیە، کۆیان ئەکاتەوە و لەگەڵ یەک باسەکەن، خەڵکەکەی کۆ ئەکەنەوە و لەگەڵ خەڵکەکەی باسەکەن، چەند بڕیارێک دەن، لەوانە چۆڵکردنی دوورگەکە. ئەڵێن دەبی دوورگەکەی چۆڵ بکەین چکە ژیانت لە مەترسیدایە، بەڵام ئەوە ئەختیاریە، ئەوەی کە حەزلێ نییە بە بمینێتەوە. و ئاگاداریان ئەکەنەوە کە زانایەکە کە باسی ئەو مەترسیەکە ئەڵێ دوورگەیەکی دوور هەیە کە ژیانێکی خۆشتر، بەڵام فترەیەک دوورە، دەبی کەشتێکی گەورە ئامادە بکەن، بەو کەشتیانە ناگەنێ، بەو بەلەمانە ناگەنێ، و دەبی پێداویستی ژیانیش و پێبیت، لەوانەیە ڕێگای یەک مانگی دوور بیت تاگەن ئەو دوورگەی، پێداویستی ژیانیش پێبیت تا ئەو مانگەی تاگەن ئەو شوێنەی. و یەکێک لە مەرجەکانی ئەو دوورگەیەش کە خەڵکی قبوڵ بکات، گریمان وەکو عملەی خۆمان کە باسەکەین، ئەمە بە دینار باسەکەین، ئەڵێ پێویستی بە 1 ملیۆن دینارە. گریمان وادانین 1 ملیۆن دینار وەکو عملەی خۆمان. ئەو ملیۆنە بەس لەوەیە کە ئیقامەت بدەنێ بچی لەو دوورگەی بژیەی، زائیدەن دەبی هەندێک پێداویستی کەشت پێبی، هەندێک سامان کەشت پێبی لەوەی کە خۆ پێبژێنی لەو دوورگەی. بڕیارەدەن کەەوە ئەوەی کە لەگەڵیان هاوڕایە کەشتێکی گەورە دروست بکەن کە شوێنی ئەوانە ببیتەوە کە مەبستانەوەی کۆچ بکەن و پێداویستی خۆشیان ببەن. کارکردن لە کەشتێکە بە شێوەی پاداش بیت. تاوان خەزێنەشی گەوریان هەبوو، سەر و سامانج زۆریان هەبوو، لۆی ئەو سامانەی دابش بکەن خطەیەکیان دانا. خطەکە ئەوە بوو کە هاوکار بن لە دروستکردنی کەشتەکەی. ئەوەی سعاتێکی لەو کەشتەی ئیش بکات ئەتوانی ئەو خەزێنەی کە دائەنێن، بڵێن ئەو خەزێنەی کە هەیان بوو، بە نەوعەک تەرتیبیان کرد. لۆ نمونە ساحەیەکی گەورە بوو وەکو ساحەی تۆپانەی. ئەو سامانەی کە هەیان بوو لەو ساحەیان بڵاو کردەوە. بڵین فیئەکانی پارەی ئێستا لە لای خۆمان 250 و 500 ئەوان هەنا، لە بدایەتی ساحەکەی، بدایەتەکەی 250ەکانیان دانان، دوایی 500یان دانان، دوایی هەزاریان دانان، مەودایەک دوورتر 5000یان دانان، مەودایەک دوورتر 25یان دانان، بەو شێوەی. گوتیان. ئەوەی سعاتێک لە کەشتەکەی ئیش بکات لۆی هەیە یەک دقە بستە ناو مەخزەنی لە خۆی پارەی کۆ بکاتەوە. ئەوەی دو سعات ئیش بکات لۆی هەیە دوو دقەی بچیت. هەتا چەند زێڕتر ئیش بکەی وەختت زیاترە لۆی بچی لەو ساحەی سامانی لە خۆت کۆ بکەیەوە پارەی کۆ بکەیەوە ئەوجا بە کەیف خۆتی داخوا چ هەڵەگری و چ دینی. ئەوەی ماوەی 10 سعات ئیش بکات لۆی هەیە تاپۆیەکی خانیەکی بدەنێ لە دوورگەی ئەو دوورکەی ئەو دوورگەی کە ئەچن تاپۆیش خانی پێشێشەکەن کە چۆن درێک سەر خانەکەی ئامادەیە ئەگەر لە ماوەی دە کاتژمێر ئیش بکات شێوەکی بۆ شوێیان دانا دوایە خەڵکەکە چەند بۆ چەند بەشێک ئیوا هەر باوەڕ بە باسەکەی نەبوو ئیواشە بوو خۆی لەماندی کرد. ئەوانەی کە باوەڕیان پێبوو دەستیان بە ئیش کرد کە کەشتەکەی زوو دروست بکەن شەو و ڕۆژ کاریانە کرد لۆی زوو کەشتەکە ئامادە ببیت. هەندێک لە خەڵکەکەی باوەڕیان پێ بوو بەڵام گوتیانە گە بورکان هات ئەمە ئەچینە بەشەکەی دیکە خۆ بورکان هەمووی ناگریتەوە. بەشێک لەبەرەوەی تاموچێژی ژیان ئەوەندە زۆر بوو لەوێ حەزیان هەلێ نەبوو ینی کریان تەمبەڵی و هەنەچون بە دوای ئیشی دانەچون هەر لە دوو خۆشگوزەرانی خۆیان بوون بەشێ شەرباوەڕ پێنەکرد و ئیشی لۆ نەکرد ئەوانەی کە ئیشیان لۆ کرد ئەگەر یعنی ئەگەر بە عقلانە بیری نەکردباوە کە ئەچۆ ناو ساحەکەی هەر لە بیدایەتەکەی پارە دانرا بوو بڵێن 250 دانرا بوو زوو هەندێک 250 هەڵگرتنەوە و داهاتە دەرێ ئەگەر وەختی زۆر نەبا هەر نەیەتوانی بستە پشتەوە لۆ فیە گەورەکان بڵێن 25 و 50 ئەوانە. ئیوە هەبوو کە وەختی زۆر بوو ئەچوو لێ ئەگەڕا چیهان فیئەی گەورەی ئەوی هەڵەگرت ئەچوو سە هزاری هەڵەگرت بڵین فیئە گەورەکانی هەڵگرت ئەوانکەی ئهمارە کرد کەواتە هەڵگرتنی پارەکەش هەڵگرتنی سامانەکەش هەندێک بیرکردنەوەی ویست بەرحاڵ دروستکردنی کەشتەکەی کۆتای پێهات و مەترسیەکانی تەقینەوەکەش زیاتر بوون. مەرجی ڕۆیشتن ئەوە بوو کەوا هەر کەسێک ملیۆنێک دیناری خڕ کردیتەوە ئەتوانی سواری کەشتەکەی بیت و بەشێک لە سامانی کەش پێبی لەوەی کە لەوێ ژیانی خۆی بەڕێ بەڕێ بکات بەڵام مەرجی یەکەم دەبوا یەک ملیۆن دیناری پێ بە لۆی ئیقامەی ئەوێندەری بدەنێ و ئاراستەی کەشتیەکەش بە خەڵکەکەیان گوت ئەمە بە ئاراستەی باکوور ئەڕۆین لەوەی کە ئەو دوورگەی کە مەبەستمانە لەو لایە لۆی کە ئەگەر لەگەڵوانیشنێن ئەوەی دوای ئەو حەزی لێ بیت بەو ئاراستەی بڕات لۆی دەربچیت. کەشتی یەکەم خەڵکەکەی ئەوەی کە ئیشی کردبوو سامانی کۆ کردبە و یەک ملیۆنەکەی حاضر بوو و باوەڕی بە قەزیەکەی هەبوو خۆی ئامادە کرد و دوورگەی بەجێهێشت کەشتەکە ڕۆیشت وەکو گوتمان لەوانەیە یەک مانجیبی پاشمانگەچی بە سەلامەتی گەیشتە شوێنی مەبەست پاش ڕۆیشتنی کەشتەکەی بە چەند ڕۆژێک نیشانەی بورکانەکەی زیاتر بوون کە نیشانەکەی نیشانەی بورکانی زیاتر بوون هەندێکی کە ئەوانەی کە کەمێک باوەڕیان بە قەزیەکەی هەبوو ترسان ئەوانیش ئەو بەلەمانێک کە لە بەردەستیان بوو ئەوانەی کە لۆ ماسی گرتنی بەکاریان دەینان ئەوانیش سواری بەلەمەکان بوون و دوورگەکان بەجێهێشت بەڵام نەیان توانی خۆراکوشتی پێدا پێویستی ئی ڕێی یەکمانجی ببن چکە ئیوان مانگێک زیاتری خایان چکە ئەو بەلەمە نەبوو کەوا بەرگەی مشتێکی بگریت پاش چەند ڕۆژێشتکە تاوان ئەوانە کە ئەڕۆن ماندووبوونی زۆرتر ئەچێژن، برسیبوون و سەرما و سۆڵەی زیاتر ئەچێژن، ترسی شەپۆل و با و زریانی زیاتر ئەچێژن، چونکە بەلەمەکان ئەو قودڕەتەی نییە. پاش چەند ڕۆژێش تکا نیشانەی بڕکانەکەی زیاترەوە دەرکەتن. ئەوجا ئەوانی تکەش هاتنە قەناعەت کە بڕۆن. ئەوەی کە توانی بەلەمێکی هەبوو یان چەند کۆمەڵە دارێکی کۆ کردەوە و خۆی پێ هەڵواسی و دوورگەی بەجێهێشت. بەڵام ئەوانە نە خواردنشیان وێ بوو نە کەلوپەلێکی پێویستیان پێ بوو لەوەی لە سەرما و سۆڵی ئەو شەپۆلانە خۆیان پێ بپارێزن بەڵام بەجێیان هێشت. پاش چەند ڕۆژیکە ئیدکە کارەسات ڕوویدا و دوورگەکە تەقیەوە ئەوەی کە توانی خۆی بێتە ناو بەحرێ خۆی هاویشتە ئەوەی دیکە هەمووی. لەگە بورکانەکەی سوتان. ئەوانەی کە چون ناو بەحرێش لەبەرەوەی مەلەوانی ڕێی ڕۆژێک و دوو ڕۆژی نیە ئەوان شەر لە ناو ئاوەکەی خنکان. ئەوە چیڕۆکێک بوو کە دەلالەت لە چەند شتێکی ئەکات کە لێی ورد بینەوە. ئەو دوورگەیە مەبەستمان ئەو زەویە کە ئەمە لەسەری ئەژین. ئەو بڕکانە یان مردنی هەر کەسێکمانە یان ئەوتا ڕۆژی دوایی ئەگەر هەرچی بمینێتەوە هەر کۆتایی پێدێت کەواتە ئەو زەویە جێی ئەوەی نییە کەوا ئینسان لەسەری بمینێتەوە. دەریا ئەو دۆزەخەیە کەوا چاوەڕێی بێ باوەڕانەکات یعنی کەسێک کە توانی بە بەلەمەکی گەورە خۆی ڕزگار کات یعنی ئەو بە سەلامەتی ڕۆیشت ئەوەی کە بە بەلەمێکی گچکەتر تەمان ئێش و ئازار و ئەوەی دۆزەخی ئەگاتێ شەپۆلەکان دەریا ئێگاتێ یعنی ئەوە دەلالت لە دۆزەخە فیئەکانی پارە جۆرەکانی پارە ئەو سەدەقەیە کەوا ئینسان لە دنیای ئەیکات سەدەقە لۆ سەدەقەی فەرقی هەیە تبسمک فی وجه اخیک صدقە بەڵام ئەو سەدەقەیەکی کچکەیە بەڵام ئی گەورەتر هەیە کەوا ئینسان بچی بیکات کە باشتی پێدابین بکات کەواتە کو ئینسانێک کەوا بستە ناو ئەو ساحەیە کە پارەی لێ خرکاتەوە دەبی بزانی چیهان فیئە پارەکان هەڵەگریتەوە لەوەی پاداشتی زۆرتر وەدەست بینیت. یەک لە خاڵەکان کە لەبیرن کرد هەندێک لەوانە کە فیئەکانی پاریان خرکردەوە پارێکی زۆریشان خرکردەوە بەڵام کە هاتنەوە ناو دوورگەکە هەر لە دوورگەکەی سەرفیان کرد هەر لە دوورگەکە هەندێک خانی و خۆشگوزارانی خۆیان و ئەوانیان پێکڕی یعنی ئەوە ئینسانێکە کەوا خۆی لۆ قیامەتی مادی کردێ بەڵام دوای لەگەڵ تێکەڵبوونی دنیای قیامەت لە بیرە کات و ئیدیکە قیامەتەکەی ئەکاتەوە قوربانی دنیای. تاپۆی خانوو کە بابەتی ئەو شەومانە کە زیاتر باسی لێ بکەین مەجموعەیەک ڕێکار هەنە مەجموعەیەک ڕێگە هەنە کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام باسی کردینە ئەگەر کەسێک بیەوێت خانوویەک لە بەهشتێ لە خۆی دابین بکات ئەوە چەند ڕێگایەک هەیە ئەمە لە گوتمان بە دە سعات ئیشکردن ئەتوانی خانوویەکی بکڕی تاپۆی خانوویەکی وەرگری بەڵام پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام زۆر بە ئاسانی بەچەند کردەوێکی بەسیت دیاری کردێکەوە ئەتو بتوانی خانیەکی لە بەهشتێ تاپۆی خانوویەکی وەربگری طبعا خانوو لە لە دنیای خانوو ئامادەکردنی خانوو ماندبوونی زۆریەوێت لە ئامادەکردنی زەوی یعنی زۆر زار حەز لێ بووە بە شوێنیشی داڕۆی زۆر خۆشە ئەڵێ خۆزیا لێر پارچە زەویەکم هەبە خانێکم لەسەر کردبا کەواتە پێویستی بە زەوی هەیە پێویستی بە پارە و پولێکی باش هەیە پێویستی بە ئیمکانیاتی دەرەوەش هەیە بڵین عملە و شۆفەڵ و ئالیات و ئەو شتانێکەوە پێویستن لە دروستکردنی خانووی ئەگەر جاری وهای لێرە زەویشت هەیە بەڵام ئیجازەی خانوت نییە نەتوانی خانووی دروستکەی ئەوە وەکو مقارنەیەک بەرامبەر خانووی دنیا و خانووی خانووی بەهشتێ جێرانێکمان هەبوو پارچە عەردێکی کڕی نیان دەهێشت بیکاتە خانی ئاخری چەند مەحاڵە شتوای کرد گوتی 28 ڕقم داینا بەس لەوەی ئیجازەکم کڕیتەوە تاکو لێم بگەڕێن خانەکەی دروستکەم یانەوە بەس لۆ ئەوەی ڕێت پێ بدەن کە ئیزا خانی پێ دروست بکەی وەستا و کرێکار لێرە هەموو جارەوە دەست ناکەون لەوێندەری هەر پێویست پێ نییە کاتی خایەندراو لەوانەیە جاری وایە ساڵش بخانی تا خانێش دروستەکەی لەوێ لەوانەیە جاری وایە بە چەند چرکەیەک بتوانانی خانێش دروستکەی خانی دنیاە دیوارەکانی لە بلوک و یان بەرد و یان کەرپوچ و ئەو شتانەنا خانی قیامەتێ خشتێکی لە زێرە خشتێکی لە زیوە ناوپۆشی یان ژێر ژۆرەوەی ناپۆشی سواقی لە لای ما جێچە یان کاشێ یان تەختە و پلاستیک و ئەو شتانەیە لەوێن دەرێ لؤلؤە مجەوەفەیە. عەفوەن ئەوەی لە قیامەتێ المسک الأظفرە میسکە ناوپۆشەکەی کە پێی ڕووپۆش کرایە. هەندێک دیوار هەنە گوتمان لە بەردینە لەوێ هەندێک دیوار هەنە بەس لولوەیەکی مجەوەفەیە لولوەیەکە ناوەی بۆشە. هەندێک لەوێندەر هەندێک دیوار هەنە لە ژۆرێ ڕا دەرێ ئەبینی لە دێرە ڕا ژۆرێ ئەبینی یان دیوارەکانی ئەوها شەفافن. بەرد و خیزەکانی وێندەرێ لوئلوئە و یاقوتە خۆڵی ئەوێندەرێ زەعفەرانە عمر لێرە لەوانەیە لە سعاتش دەست پێ بکات هەتا ئەو پەڕی سە ساڵی لەوێندەرێ عمر مالا نیهایە مەساحەی لێرە لەوانەیە لە 100 مترێکی بتوانی خاین دروستکەی بەڵام لەوێن دەرێ وەکو پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام باسەکات ئاخر کەس ئاخر کەس کە ئێستا بەهشتێ هەندی دنیا و دە ئەوەندەی دنیای مڵکاتی زەوی هەیە کەواتە 100 متر بە دە ئەوەندەی دنیاە کات فەرقی زۆر زۆرە. ئەوە مقاڕنەیەک بوو لەسەر خانیەکانی ئێرە و خانیەکانی بەهشتێ. ئێستا چەند ڕێگایەک کە بتوانین ئەو خانیانی بەهشتی پەیدابین بکەین. لێرە ماندووبوون زۆرە تا خانوویەکت بەدەستەکەویت بەڵام لە قیامەتێ پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام بە چەند خطوەیەک چەند هەنگاوێک چەند لەفزێک ئەتوانی خانوویەکی پێدابین بکەی لەوانە بەیت شەهید کەسێک کەوا لە پێناوی خوای گەورە شەهید بیت پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام فەرمی ئەو کەسەی ئەو ئیماندارەی کە تێئەکۆشیت بە نەفس و بە ماڵی خۆی هەتاکو دەگاتە دوژمن و و لە پێناوی خوای گەورە شەهید ئەبیت ئەوە خەیمەیەکی هەیە لە قیامەتێ لە ژێر عەرشی خوای گەورە کە فەرقی وی لەگە پێغەمبەران تەنها دەرەجەی نبووەتە تەنها دەرەجەی نبووەت لێشیان جیا ئەکاتەوە ئەوە یەکێکیان. خاڵێکی تکە کە ئینسان بتوانی خانوویەکی بەهەشتی پێدا بین بکات پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام ئەفەرمی من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة ئەگە بتوانی مزگەوتێکی لە دنیادا دابین بکات دروست بکات لە مقابل خوای گەورە خانیەکی لە بەهشتێ پێ ئەبەخشیت خاڵێکی دیکە ئەو سونەتانەی کەوا ئینسان لە ڕۆژانە ئەیکات 12 سنت 12 ڕکاعەت کە نوافلی پێڵێن ئەوەی بتانی من صلى في يوم وليلة اثنتي عشرة ركعة بنى الله له بيتا في الجنة. دوو ڕکعات پێش نوێژی بەیانی، چار ڕکعات پێش نوێژی نیوەڕانێ، دوو ڕکعات پاش نوێژی نیوەڕانێ، دوو ڕکعات پاش نوێژی مەغریبێ، دوو ڕکعات پاش نوێژی عیشایێ. هەر ڕۆژێک ئەو 12 ڕکعات ڕکعاتە ئەگەر ئەنجامت دا ئەوە خانووەکت حاضر کردیە لە بەهەشتێ. خاڵێکی تکە الحمد والاسترجاع مصیبە ئینسان معڕزە هەموو کاتێکەوە خوای گەورە بەسەری بکاتەوە و تاقی بکاتەوە. لە حەدیسێکی پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام فەرمی ئەگەر کەسێک منداڵی مرد ئەوجا کە خوای گەورە لەگە مەلایکەتان باسەکات عەبدی من کوو بوو ئەگەر بێت کەسێک شاکر بیت و سوپاسی خوای گەورە بکات خوای گەورە پێ فەرمونون بە مەلایکەتان ڵێ ئەنگۆ شاهید بن کە ئەوە ئەمن خانیەکی ئەدەمێ ناویش لێ ئەنێم خانووی حەمد خانووی سوپاسگوزاری. ڕێگایش کە بۆ ئەوەی کە ئینسان بتانی خانوویەکی لە بەهەشتێ وەربگریت هەر کەسێک ئیماندار بیت پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام فەرمی أنا زعيم لمن آمن بي وأسلم وهاجر ئیمان بینیت و مسلمان بیت تەسلیم بیت بە ئەوامری خوای گەورە و لە پێناوی خوای گەورەش هیجرەت بکات. لە شوێنیش کە ئەفەرمی وأنا زعيم لمن آمن بي وأسلم وجاهد ئیمان بە من بینی و مسلمانش بی و تەسلیمی ئەمرە ئەوامری خوای گەورە بیت و تێش بکۆشی لە پێناوی خوای گەورە. تێکۆشان جا بە هەموو شێوەکانی بە ماڵ، بە توانا، بە خوێن، بە هەر شتێک کەوا لە دەسەڵاتی هەیە. ئەگەر بەو شێوەی تێبکۆشیت ئەوە خوای گەورە پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام فەرمی ئەمن زامنی سێ خانیانم لۆی لە بەهەشتێ. یەک لە لێواری بەهشتێ، دوو لە ناوەڕاستی بەهشتێ، سێمیش لە دەرەجەی بەرزەکانی بەهشتێ. ئەوە یعنی بە بەو شێوەی سێ خانیان وەدەست دینیت. خاڵێکی دیکە لە ئەوانەی کە بیانەوێ بەهشتێ وەدەست بینن ئەوانە نەکەوە لمن ئەلان الکلام کەسێک کەوا هەڵسوکەوتی نەرم بی قسەی نەرم بن لەگەڵ خەڵکی و ئەطعم الطعام و نانیش بداتە خەڵکی و نان دۆست بیت و باتە قائما و الناس نیام و شەوانش هەڵبستیتەوە و شەو نوێژی بکات و لە شوێنیشکە ئەفەرمی و ئەفشە السلام و افشە السلام و ادام الصیام زۆر سەلامی لە خەڵکی بکات و ڕۆژەکانیشی بەردەوام بن لە ڕۆژبوونی بەردەوام بی ئەڵێ ئەوەش خانووی خانوویەکی هەیە لە بەهشتێ إن في الجنة غرفا يرى ظاهرها من باطنها وباطنها من ظاهرها ئەو نەوە کەسانە غرفەیان هەیە لە بەهشتێ کە لە دەرێ ڕا ژۆرێ دیارە لە ژۆرێش ڕا دەرێ دیارە یعنی دیوارەکانی ئەوها شەفافن. خاڵێکی دیکە کە ئینسان بتانی خانووی بەهشتێ پێدابین بکە بيت الضحى ئەوانەی کە بەردەوامن لەسەر نوێژکردنی صلاة الضحى لەسەر صلاة الضحى پێغەمبەر عليه الصلاة والسلام فەرمی من صلى الضحى أربعا وقبل الأولى أربعا بنى الله له بيتا في الجنة ئەوەی چار رکعەتان نوێژی صلاة ضحای بکات و هەروەها چار رکعەتانیش پێش نوێژی نیوڕانێ ئەو سونەتەش بکات ئەوە خوای گەورە خانوویەکی لە بەهشتێ لۆ دروست دەکات. خاڵێکی دیکە من عاد مريضا أو زار أخا له في الله ئەوجا ئەگەر کەسێک سەردانی نەخۆشێکی بکات یان لە پێناوی خوای گەورە سەردانی برایەکی موسڵمانی بکات کە هیچ مەسڵەحەتێکی دنیایی لەگەڵی نییە ئەوە نادا منادین دەنگێک دێت پێڵێت طبت و طاب ممشاك دەست خۆش بیشەشی باشت کرد و ڕۆیشتنێکی باشت کرد وتبوأت من الجنة منزلا و خانوویەکت لە بەهشتێ لە خۆت دابین کرد ئەنی کەواتە ئەتوێگە سەردانی نەخۆشێش بکەی هەم نەخۆشەکە دڵی بەت خۆشە بیت هەمە چ لەولایە خانوویەکت لە بەهشت لە خۆت دروست کردیە یان سەردانی برایەکەکەی لە پێناوی خوای گەورە کەیس مەسڵەحەتێکت لەگەڵ نییە ئەوە خانوویەکی لە بەهشتێ دابین ئەەکەی. خاڵێکی تکە ئەزکار زۆرن کە زک یعنی فەزڵیان زۆرە یەک لەو زکرانە ئەوەیە کاتێکەوە ئینسان شەوێ بیەوێت بنویت پێشەوەی بنویت ئەو زکرەی بکات اللهم إليك أسلمت نفسي وفوضت إليك أمري وألجأت إليك ظهري ووجهت إليك وجهي رهبة منك ورغبة إليك لا ملجأ ولا منجا منك إلا إليك آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت ئەگەر لەسەر ئەو شێوەی بمینێتەوە وبات على ذلك بنى الله بنى له بيتا بيت في الجنة ئەوە لە پاداشتی ئەو زکرەی ئەگەر شەوانە بەردەوام بیت خوای گەورە خانوویەکی لە بەهشتێ لۆ ئامادە ئەکات. خاڵێکی تکە هەر لەسەر زکری ئینسان کە ئێستا بازاری کە بازار شەڕ البلاد عند الله کە بازاڕن ئەگەر بێتو ئەو زکرەی بخوینیت، لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير كتب الله له ألف ألف حسنة ومحى عنه ألف ألف سيئة و لە کۆتایش بنى له بيتا في الجنة. دووبارە خوای گەورە بەو زکرەی خانوویەکی لە بەهەشتێ لۆ ئامادە ئەکات. خاڵێکی دیکە کە بۆ ڕێکخستنی عیلاقەی ئیجتماعی خۆمانە پێغمبەر عليه الصلاة والسلام فەرمی أنا زعيم ببيت في ربض الجنة لمن ترك المراء ولو كان محقا. ئەڵێ ئەمن زامنم لۆ کەسێکی لە خانوویەک لە لێواری بەهشتێ ئەگەر بێت و واز لە مناقەشەی بینی ئەگەر حەقیش بیت زۆر زار ئینسان تووشی مناقەشەی بی مناقەشە یعنی قسەکردنێکی بە هەڵچوون لێک تێنەگەیشتن بە هەڵچوون هێک لێک قبول ناکەن ئەوە مناقەشەیە ئینسان ئەگەر لە پێناوی خوای گەورە ئەگەر حەقیش بیت واز لێ بینی. لەوەی ئەو خانیەوە دەست بینی. ئەوە کە واز لە مناقەشەکەی هینا هەم عیلاقەی وی و کەسەکەی تێکناسیت هەم پاداشتی خانوێکیش لە بەهشتی وەرەگریت و هەر لە هەمان حەدیسی پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمی وببيت في وسط الجنة لمن ترك لمن ترك الكذب وإن كان مازحا و هەروەها خانوویەک زامنی خانوویەکم لە ناوەڕاستی بەهشتێ لۆ کەسێکی ئەگەر واز لە درۆیان بینی ئەگەر لۆ سوعبەتیش بیت لەکنەما لەوانەیە شخصی وهابی خەبیر بیت لە ئەوەی نوکتە شتی درۆ بجاریتەوە بەس لەوەی خەڵک پێ پێ بکەنیت یعنی گەر لە سوعبەتیش بی واز لە درۆی بینە لۆ ئەوەی لە ناوەڕاستی بەهشتێ خی گەورە خانێکت بداتێ. خاڵێکی دیکە هەر تەواوکەری حەدیسەکەی وببيت في أعلى الجنة لمن حسن خلقه و لە خانوویەک لە دەرەجە بەرزەکانی بەهشتێ لۆ کەسێک کەوا خوڕەوشتی جوان بیت ئەخلاقی جوان بیت یعنی لەناو کۆمەڵگەی دیار بیت تەسیری لەسەر کۆمەڵگەی هەبیت بە ئەخلاقی خۆی ئەوە خانوویەک لە دەرەجە بەرزەکانی بەهشتێ بەو ئیشەی وەدەست دینیت. خاڵێکی تکە کە زۆر ئاسانە پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمی ئەوەی دەزار سوڕەتی ئەخلاص بخوێنی خوای گەورە خانیەکی لە بەهشتی ئەداتێ دەزار یعنی ئەگە 20 زار بخوێنی دوو خانی سی زار بخوێنی سی خانی کاتە چەند زیاتر بخوێنی تەقسیم دەی بکە ئەوەندە خانیە خاڵێکی دیکە ئەو کەسانەی کە لە پێناوی خوای گەورە خۆش یەکتیان خۆشەوێت لە پێناوی خوای گەورە یەکتریان خۆشەوێت ئەوانە ئەڵێ غرفەچیان هەیە وەکو کەوکە وەکو هەسارە لە ئاسمانی دیار کو کەوکە بوو هەسارە لە ئاسمانی دیارە بەو شێوەش غرفەیان دیارە ئەڵێ ئەوە لۆ چەیە ئەڵێ ئەوە ئەو غرفە لۆ ئەو کەسانەیە کە لە پێناوی خوای گەورە یەکدیان خۆشەوێت کەواتە بەس خۆشەویستن لە پێناوی خوای گەورە ئەبتە مایەی بەدەستهێنانی خانوویەکی ئەلو جۆرە. خاڵێکی دیکە ئەگەر لە نوێژی نوێژی جەماعەت زۆر زار بۆ شای و کلێن هەیە پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمی ئەگەر ئەو بۆ شایانە پڕ بکەیەوە ئەوە لە پێناوی ئەوەی کە سەفەکان ڕێک و ڕاست بن خوای گەورە لە بەرامبەردا خانێکی لە بەهشتێ ئەداتێ. ئەوە چەند ڕێگایەک بوون لە ئەوەی ئینسان بتانی خانیەکی لە بەهشتەوە دەست بینیت. ئێستا ئەگەر پرسیارش بکەین باشە ئه خانیانە پێویستن ئینسان بچتە بەهشتێ؟ بێگومان ئەگەر ینی زامن بیت ئەو خانیە زامن بیت کە ئی تووە و بۆندەی لێ بگەڕی لەوانەیە بڵین بەس بیت بەڵام ئایا ئەو خانیە زامنە لەبەر چێ ئەڵێ بۆچی هەوڵدانی زۆر بۆ ئاودانکردنەوەی دوا ڕۆژ لۆ ئینسان پێویستە بەردەوام هەوڵ بدات لەبەر چەند شتێکی خاڵی یەکەم احباط الاعمال یعنی هەندێک جار هەیە تو کردەوە زۆر کردیا ئینسان کردەوەی زۆر کات بەڵام ئیشە کات کردەوەکانی پێش هەمووی باتڵە بن هەمووی سفر بنەوە یعنی فۆرماتە بیتەوە کە ئەنەما هیچ نەکردیا دەبین لە نوێ ڕادەست پێ بکەیە کاتە تو بڵێ ئەمن تا ئێستا بڵێم ئەوەندە خانیم هەیە واز لێ بینم نابیت احتمالە لەیەک لە کردەوەکانت کاست پێ نەکردی عەمەلەکانت هەمووی سفر ببنەوە. دووەم الصلح مع الناس انتهاك حقوق الناس يعني زۆر زاری وهایە ئینسان حەقی خەڵکی زۆر لەسرە ڕۆژ قیامەتی لێ وەرەگیرێتەوە لەوانەیە سفر بیتەوە کەواتە چەند کردەوە زۆر بیت دەبی ئومێدت بە ئەوەی هەبی کە چەند زیاتر بی باشتر بیت. سێم تعمیر الجنة ئەمە گوتمان بەهشت ئاخر کەس کە ئێستا بەهشتێ ئەو کەسێکەوە بەقەت دنیا و ئەوەندەی دنیای ئەدرێتێ ئەوە لە کۆمپیوتەرەکەی دی ئەوکم حاضر کرد بوو زەوی یعنی زەوی ببینین چەند گەورەیە دە ئەوەندەی زەویش ئەتوو مڵکاتی زەویت هەبیت لە باشتێ تخوا بە دووخانیان ئینسان قەنعاتی دێت ئێستا من لێرانە هەر یەک لە خۆمان لە حەوزی سۆران وەڵای من حەزم لێ کە جێ ئێستا ماڵم لێیە. لە پشتی ماڵی مە بڵندایەک هەیە ئێستا ئیشالەکەن ئێوە ڕۆژێ ئەمەگە دەبیت چ کەسێک خاین لێ دروست بکە یان جێش خۆشە حەزم لێ بسمە جێوی لەوانەیە لەسەر زۆرشی حەزم لێبی خانێکم هەبی لە ساندرێنی خانێکم هەبی لە کۆڕۆچ خانێکم ئەو بڵندە بڵندانە هەموو پێم خۆش خانێکم هەبیت ئەو بەس لە سۆران ئەدێگە بچمە دوورتر کەومەوە لە منطقەی باڵەکایەتی جا ئەو هەموو شوێنە خۆشانە ئەدێگە بچی هەولێرێ ئەدێگە بچێ ئەنحای عراقێ ئەدی ئەو دوورگە دوورگانێک کە باسەکەن کە لە فلانجەی شوێنش ئەوەندە خۆشە یعنی ئەتو دە ئەوەندەی ئەو زەویەت مڵکایەتی هەبی قەنعات دێ بخانیەکی زەحمەتە کاتە خاڵشکە تعمیر جنة خاڵشکەش التمتع بالنعم ئینسان کە چۆ بەهشتێ لە ئەو نیعممەتانی کە لەوێ هەنا لۆی کە تام و چێژ لێوەرگری یعنی چەند سامان زۆرتر بی تام و چێژی بەهشتێ خۆشترە بیت. إحباط الأجر یەکەم الكفر والشرك. یان زۆر جار کوفر و شرک عملەکانی ئینسانی باتڵەکەن ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك. کاتە هەر کاتێک کەسێک کوفرێکی کرد یان شرکێکی کرد کردەوەکانی پێشتری سفرە بنەوە کاتە دەبی لە نوێ ڕادست پێ بکاتەوە. التألي على الله. التألي ئەڵێ ئەگەر کەسێک یعنی شوێنی بخە بڵێ واللهی فلانە خوای گەورە لێ خۆش نابیت. یان چ سوێندا خوای گەورە لێ خۆش نابێت لە پنای لە زیاتی خوای گەورە بڕیار بدەی سوندیش بخۆی بڵێ وەڵا خوای گەورە لێ خۆش نابێ ئەڵێ خوای گەورە ئەفەرمیت ئەوە چەیەکەوە لە زیاتی من بڕیارەدا و سوێن دەخوا کە فلانە کەسە ناستە بەهشتێ ئەم لێ خۆش نابم ئەڵێ من لێ خۆش بووم و أحبطت عملك. ئەو کەسێک کە بەو شێوەی بڕیارەدات خوای گەورە پێ فەرمێ کردەوەکانیشت باتڵ بوونەوە. خاڵێشتکە انتهاك محارم الله. پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمی قەومانێک هەنە زۆر خۆیان ماندیەکان شەو نوێژەکەن زکر و عیبادتیان زۆرە بەڵام لە کۆتاییدا کردەوەکانیان هەمووی هەبان منثورە ثەوبانیش دەڵێ ئەڵێ باشە پێم خۆشە لۆن وەسف کەی ئەوانە چینە کە ئەوەندە کردەوەکەن و دوای دوایش سفرە بنەوە. پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمی ئەوانە وەکو خۆتانن بەڵام کە کەتنە ناو محاریم کەتنە ناو حرامی هیچ پرسیاری لە حرامی ناکەن. یعنی وەکو کەسێکی احتیادی حرامی خۆن ئەوزە حرام لە هەموو شتێک لە مەظاهر لە معاملات لە زوڵم و زۆرداری لە هەموو بابەتێک. البدعة من عمل عملا ليس عليه أمرنا فهو رد. ئەوە تایبەتە بەس بە ئەو کردەوەی کە ئیکات ینی لەوانەیە وابزانی کردەوەی زۆر گەورەی کردیە بەڵام کردەوەکەی بدعە هەر ئەسڵەن لێ وەرنگیرایە. الصلح مع الناس. بەڕێزان ڕۆژی قیامەتێ خوای گەورە فەرمی وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا. کاتێک ئینسان زیندی ئەکرێتەوە کتابی ئەعمالەکانی لە ملی ئەکەن ئەو کتابە هەموو شتێکی تێدایە لە کردەوە چاکەکانی لە کردەوە خراپەکانی. لە ئەو زوڵمانەی کە لە خەڵکی کردیە، ئەو زوڵمانەی کە لێی کرایە. کەسێک لە دوورەوە باسی کردیا و هەستی پێ نەکردیا، ئەویش هەر تێدایە. جاری وا هەیە کەسێک هەیە لۆن منە عەمڕەی کردیا، ئەمە کە عەمڕەکن کرد لەوانەیە زۆر خۆن پێ گەورە بیت، لەوانەیە بڵێن شتێکی زۆر گەورەن ئەنجامدایە. جاری وا هەیە کەسێک عەمڕەی کردیا، بەڵام کە کردەوەی کۆتایی کە تەسفی حسابی لەگەڵ ئەکرێت کە کتابی ئەعمالی ئەدرێتەوە چاویەکە عەمڕەی تێدا نەمایە. ئەدی عەمڕەکە چ لێ هات؟ یان کەسێک هەیە لە ژیاندا دزی نەکردیە بەڵام کە تەسفی حسابی لەگەڵ کرا کۆتاییەکەی چاو لە کتابێکا دزی هاتێدایە. ئێ باشە دزی نەکردی و دزی لە چێ هات؟ ئەوە لەسەر سوڵحە لەگەڵ خەڵکی الصلح مع الناس. ابن مسعود ڕزای خوای لێبی ئەڵێ کە ڕۆژی قیامەتی داهات ئەڵێ ئینسان بەس دڵخۆشە بی ئەڵێ ئەگەر بێت و حەقی لە کنداک و بابی خۆی هەبیت لە کن کوڕی خۆی هەبیت پێ دڵخۆشە بی ئەڵێ والله لێی وەرەگرمەوە سانیە هەندێک ساکەم لە کنەوی هەیە یعنی دەگەداک و بابی خۆی پێ دڵخۆشە بیت. فيفرح المرء أن يكون له حق على والده أو ولده أو زوجته وإن كان صغيرا. یعنی ئەگەر گسکەش بیت ئەگەر حەقێکی لە کنی کەسێکی هەبی پێ دڵخۆشە بی ئەڵێ لێی وەرەگرمەوە لەوەی هەندێک میزانی خۆم پێ قورس کەم. ئەڵێ بەڵگەش لە ئەوەی فإذا نفخ في الصور فلا أنساب بينهم کە نەفخی سوور لێدرا ئەو ئینسابە تەنسیب نامینێ یعنی ئەوە برامە ئەوە خوشکمە ئەوە بابمە ئەوە نامینێت هەمویان وەکو یەک بەشەرن بەنی ئادەمن کەواتە کەس ئەوەی لەسەر خزم و کەس خۆی پاز نادات ئەگەر محتاجبی لێ وەرەگریتەوە. پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمی هەندێک جار کەسێک چاو لە سەحیفەی خۆی کات کە بیدات گوتمان کە بیدات ئەوەی سەحیفەی لە ملی ئەکرێت هەموو شتەکانی تێدایە بەڵام هێشتا تەسفی حسابی نەکرایە کە تەسفی حسابی کرا چاولی ئەکات زۆر گۆڕایە ئەزا ئەڵێ بیدایەت کە چاولێکە خێر و کردەوەی زۆرن ئەڵێ ئەڵ الحمدلله با هەندێمان کردێ کە دەربچم بەس کە ئەگاتە ئاخیری ئەبینی هیچ تێدا نەمایە کردەوە چاکانی نەماینە لەبەر چ لەبەرەوەی زۆر زوڵمی لە خەڵکی کردە هەر کەسە و دێت حەقی خۆی وەرەگریتەوە. پێغەمبەر علیه الصلاة والسلام لە حەدیثێکی فەرمیت ئایا ئەزان مفلیس چیە؟ ئەوانش گوتیان مفلیس لە کنەمە ئەوەیە کەەوە هیچ درم بڵێم پارە و پولێکی نەبیت هیچ سامانێکی نەبیت. ئەوش گۆنا مفلیس ڕۆژی قیامەتی ئەوەیە کەەوە نوێژی کردی و ڕۆژی گرتی و سەڵا زەکاتی دایە و ئەو شتانەی کردینە بەڵام ويأتي وقد شتم هذا قسەی بەوی گۆتینە جنی داینەوی وقذف هذا بوختانی بەوی کردیە وأكل مال هذا ماڵ و سەروەتیوی خواردیە ئەجا ماڵ و سامان لە معاملەی غەدری لێ کردیە فەقیر بووە زوڵمی لێ کردیە دزی لێ کردیە بە هەر نوعێکی کەوە ماڵی بکەویتەوە کنی یعنی ئەوە ماڵی خواردیە و سفک دم هذا خوینی فڵان کەسی ڕێشتیە و ضرب هذا لە فڵان کەسی دایە ئەوجا هەر کەسە و دێ ڕێز دەبیت ئەو دێ چاکانی وەرەگریتەوە ئەو دێ چاکانی وەرەگریتەوە لەوانەیە عەمرەکەی لەوێ کۆتایی پێدێت خێری عەمرەکەی بەسەرەوەندا تەوزیع بیت ئاخری ئیوا هەیە هیچی نامینێت کە هیچی نەما کەسێش هەیە زوڵمیان لێ کردی ئەویش دێ ئەڵێ هەندێک چاکەمەوێن چاکەی نینە ئەڵێن هەندێک خراپەینە مزلیمەکەی کە زوڵمی لێکرای بدەنەوی کابرا دزیەکیا کردیا دزێکەی داتەوی یعنی ئەو دزی نەکردێ بەس دەبی زەریبەی دزەکەی ئەو بدات چونکە زوڵمی لە دنیای لێ کردیا کەواتە ئەبینی هیچ حەسەناتی نامین هیچ چاکەی نامێ ئاخیری فڕێدرێتە ناو ئاگری. لە حەدیسێک کە پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام فەرمیت ئەڵێ ئەگەر وەختی ئەوەی داهات کە کەسێک حسابی لەگەڵ بکرێت بانگە کرێت ئەڵێ خەڵچینە فلانی کوڕی فلانی حسابیا هەیە چێ حەقەکی لە کن هەیە بابێ لێی وەرگریتەوە. ئەتوو لە کتابی خۆت کە بیدایەت وەرگرتەوە تێیدایە داخۆ چێ زوڵمی لێ کردی ئەچی ئەچێ پێشوو چکە چاوەڕێ یەک چاکەی لێ وەرگریەوە ئەچی بە دڵخۆشی لێی وەرەگریەوە و عیلاقت بە ویدانیە داخوا نەتیجەی چی بەسەر دێت. هەتا ئەڵێ ئەگەر بێت و ئەو کەسە چاکەکانی بەقەدەر یەک مسقال ئەوە ذەڕە بمینێت خوای گەورە لۆی مضعافەکات لێرە خوای گەورە تەداخلەکات و ئەیباتە بەهشتێ. لە دنیاە لە مەکتتەبێ ئەومان هەیە دەرێزەی یەئیسە و حەریزە ئەوانەی کە مامۆستانە ئەو بابەتەی لێتیاگەن یعنی ئەو تەڵەبانەی کە دەرەجەیان نزیکە لە نازح بوونێ بەس نازح نەبووینە خوای گەورە لە قیامەتێش بە هەمان شێوە ئەو شەفاعەتەی ئەو ڕەحمەی هەیە لەگە ئەو کەسانەی کەوا لەو دەرەجەی دانا ئەڵێ لە حەدیسێکی پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام باسەکات ئەڵێ دوو کەس دێن کڕنۆشە بن دەبن لە لای خوای گەورە رب العزە ئەڵێن یەکێک ئەڵێ ئەڵێ خوایە ئەو برایە من زوڵمیان لە من کردیا پێم خۆشە ئەزرەکەم وێ بداتەوە ینی ئەوەی پاداشی زوڵمەکەم وێ بداتەوە کە ئەوەندەی زوڵمی لە من کردیا خوای گەورەش پێڵێت بە کەسێکی کە زوڵمی کردیا ئەڵێ ئەزری برایەکەت بدەوە پاداشتەکەی بدەوە. ئەڵێ وڵی خوای گەورە ئەڵێ هیچم نەما هەموان لێوەرگتم ئەڵێ هیچم نەما ئێستا یعنی ئەوەی مایتم ئەگەر وەرگرم دەبی خراپی لێوەرگرم لەو حاڵەتەی خوای گەورە تەداخل ئەکات خوای گەورە پێڵێت ئەڵێ چاو لە بەهشتێکە واڵێتەوەی کە زوڵمی لێکرایە چاو لێ ئەکات خانێکی زۆر خۆشە بینیت ئەڵێ ئەوە هیچ پێغمبەرێکیە خوای گەورە فەرمی هەر کەسێک بتانی قیمەتی ئەو خانیە بدا ئیویە ئەڵێ قیمەتی وی چیە کوو وەدەست دێت؟ ئەڵێ ئەتوانی وەدەست بینی ئەگە بتوانیت لە برای خۆت خۆش بی. ئەڵێ وەڵا خوای گەورە دەنا ئەو خانی خۆشە مقابلی زۆر زۆر زیاترە من ئەوە لێ خۆش بووم. خوای گەورە فەرمی ئەزا دەستی برای خۆت بگرە و پێکەوە بڕۆنە بەهەشتێ. کەواتە ئەگەر بێت و کەسی تکە نەما یعنی بەس ئەوەندە ئەوەندە مەزڵەمە بی خوای گەورە تەداخل ئەکات بەڵام ئەگەر زۆر بیت ئەوە خوای گەورە لێگەڕێت تا هەندێک عەزابی جەهەنەمێ بچێژیت دوایە وەبەر شەفاعەت بکەویت و بێتەوە دەرێ. زۆر درێژم نەکردەوە. گوتمان خاڵی سێەم ئەوەیە کەەوە تعمیر تعمیرکردنی بەهشتێ تعمیرکردنی بەهشتێ وەکو باسمان کرد زەوی ئەتو بەقەت ئەوەندەی زەوی مڵکایەتی هەبیت بە خانیەکی قەنعەت نایە ئینسان قەنعەتی نایە کەواتە پێویستە بەردەوام خانیان زیاد بکات و تاوان ئەو ئەو شتانە هەمووی بەچ ئەکرێت بەکات ئەکرێت ئینسان ئەو کاتێک کە لەبەردەستیتی محالە بکات بە شتی لابەلا سەرفی نەکات لۆ نمونە زۆربەی زۆری کۆمەڵگەی خۆمان ئەبینی لە ناو مۆبایل و ئاتاری و ئەوانە غەرق بووینە یعنی ئەتو ئەو وەختت لەبەردەستە حساب کە ئەتو لە ناو ئەو نمونەی ئەو چیرۆکەی کە باسمان کرد حساب کە تو لەو ساحەی لە ناو پارە و پولی دای بچی خۆت بە مۆبایلی خەریکەی لۆ ناچەندێک پارە و پولی کۆبکەیەوە هەندێک خانیان پەیدا بکەی هەندێک ئەزری پەیدا بکەی کەواتە دەبی سوود لە وەختی وەرگین لەوەی کە پاداشتی گەورە بەدەست بینین ئەهم خانیانێکەوە هەیتمان کە ئەگەر بڵین زۆرمان پەیدا کردیە لەوانەیە زمانتی ئەوەی نەبی هەموو خانەکانمان ببینین لەوانەیە ڕۆژێک لە ڕۆژان زۆرمان لە خەڵک کەسێک کردبی جیمان پێدابی قسەی خراپمان پێگوتبی دڵمان ڕەنجاندبی بە هەر شێوەیەک کە حەقێک کردبیتە سەرەما لەوانەیە بە یەکێک لە خانیەکان بتوانین لە خۆی ڕازی بکەین کەواتە لەوێ خانێک و لەوێ خانێک و لەوێ خانێک احتیمالە ئەگەر ئاگامان لە خۆمان نەبیت ئاخری هیچمانەوە دەست نەمینێت کەواتە ئەو دە زەویەی کەوا خوای گەورە لە قیامەتی ئەمانداتێ پێویستە ئاوەدانی بکەینەوە بە خانووی زۆر زائیدەن دار و درەختی زۆر دار و درەختیش بەچ ئەکرێت وەکو پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام فەرمی ئەگەر بەس سبحان اللهێکی بڵێ ئەوە دارخورمایەک لۆ ئەسیندرێت سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر هەر یەکە و دارێک لۆ ئەسیندرێت کەواتە ئەگەر بتەوێ ئەو زەویە گەورەیەت، ئەو دە زەویانەت هەمووی دار و بار بیت، هەمووی خانوو و درەخت بیت، پێویستە ئیشی لۆ بکەی، پێویستە زکرت زۆر بی، پێویستە ئەو هەنگاوانەی کە باسمان کرد زۆر زۆربەیان ئەدا بکەی، جێبەجێ بکەی هەتاکو خوای گەورە ئەو پاداشتت پێ ببەخشیت. ئاخر خاڵ التمتع بنعم الجنة ئینسان چێژ لە بەهەشتی وەربگریت خوای گەورە فەرمی كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية طبعا ئەو دنیاە وەکو ئەو دوورگەیە کە باسمان کرد وەک لە چیرۆکەکەی ڕۆژێک دادی هەر کۆتایی پێدێت ئەو چێژەی کە لەوێندەرێ هەیە لە زەید کە خۆشتر هەیە یعنی لە ئەو چێژێک کە لە دنیای هەیە لە قیامەتی خۆشترە کەواتە لۆ دنیاە قیامەتی خۆمان نەفەوتینین لۆی خوای گەورە فەرمی كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية لە کۆتایی لە خوای گەورە ئەپاڕینەوە داوای لێ ئەکەین وامان لێ بکات کە ماندوو نەبین لە زکر و تاعەت و عیبادەتی خوای گەورە وامان لێ بکات نەک ئەو دە بەقەد ئەوەندەی دنیاە بەڵکو لە ئەوەلەکان بین کە ئەچینە بەهشتێ و بەهشتێکی ڕازاوە و ئاوەدان و پڕ لە دار و درەخت و پڕ لە خانومان پێ بەخشی. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.